الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سەرەتای وتارەکەمان بە دە سەڵاوات لەسەر پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم دەست پێ ئەکەین و ئەڵێین اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا ونور أبصارنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. بەڕێزان و خۆشەویستانم، داوامە لە زاتی پاکی پەروەردگار دڵتان ئارام کات، ماڵتان ئارام کات، وڵات و نیشتیمانمان ئارام کە، ئەم شارەمان پڕ خێر و ئارامی بکە. بەڕێزەکانم، لە زنجیرە وتاری ماڵ و ئوسرە و پەروەردەکردنی ماڵ و ئوسرە چەند وتارێکمان گوزەران و کۆتا وتاریش باسی گرنگی ئوسرە و ماڵمان کرد، گرنگی مزگەوت لە پەروەردەی ئوسرە و ماڵە. ئایا کاریگەریەکانی مزگەوت چەندێکن و چەند گرنگن لەسەر پەروەردەی ماڵ؟ ئەمڕۆ ئەمەوێ باسێکی جیا لە باسەکەی پەروەردەی ئوسرە و ماڵ بکەم. ئەمەوێ ئەو فێڵ و تەڵەکانەی شەیتان باس کەم کە چۆن ئەیەوێ گەنجان لە مزگەوت دوور خاتەوە، یان ئەهلی دین چۆن ئەیەوێت لە نێوان ئەوان و مزگەوتە پەردەیەکی قایم، دیوارێکی قایم دروست کاکەوە جوانیەکانی ناو مزگەوت نەبینن. لە ڕاستیە بە درێژایی مێژوو دوای ئەوەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم ئەم پەیامە ئیسلامەی بە تەواوی بە کاملی بۆ ئێمە بەجێهێشت، بابەتێک نەماوە کە ئێمەی موسڵمان موحتاج بین بەوەی کە بچین بە دوایە بگەڕێین. سیمای ئەم دینە هەموو دنیاش کۆبێتەوە بەرامبەری هەر ئەمێنێ. ئەگەر دیقەتتان دابێ ئەبینین کافران و بێدینان هەموو جوهدی خۆیان سەرف کردو ئەو هەموو کەناڵە ئیعلامیە دەرەقەتی منبەری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نایەت، چونکە منبەری خوا، منبەری پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم تایبەتمەندی خۆی هەیە. هەرچی کەناڵی دنیا و هەرچی کافری دنیا دەرەقەتی مزگەوت نایە. ممکنە هەرچی کاری سیاسیمانە بڕوا، ممکنە هەرچی جوهدمان کردوە بڕوا، بەڵام ئەوەی لە مزگەوتا ئەیکەین ئەمێنێتەوە بەقای هەیە و بە هیچ کەسێ نافەوتێ. بۆیە هەندێک لە فێڵەکانی شەیتان و ئەوانەی تابعی شەیتانن هەوڵ ئەدەن هەرچۆنێکیان کردوە خەڵکی موسڵمان لە جومعە و جەماعەت دوور خەنەوە بە هەر وەسیلە و بە هەر شێوازێک ببێ. ئەم ئیشەش لە ئێستەوە دەستی پێ نەکردەوە، تەسەورکەین هەر لە زەمانی خەواریجەوە ئەم فکرانە پەیا بوون کە وردە وردە لاوی موسڵمان دوور خەنەوە لە ناو مزگەوت. ئیتر هەرێکەی بە شێوازێک، هەرێکەی بە جۆرێک، شەیتان دڵی هەڵئەکەنێ لە مزگەوت، ئەنواع جۆری فەسادیان بۆ کردوێتەوە بۆ ئەوەی سەرنجی ڕابکێشێ، لە پەنای ئەم هەموو فەسادە و ئەمە ئەنواع فیکریشی بۆ ئەخەن ناو مزگەوتەوە کە قەناعەتی بە پەیامی مزگەوت نەمێنێ. زۆرینەی کات ئەبینین فیکرەکان ئەگەڕێنەوە، فیکرەی خەواریج هەر بەینە بەینە موستەشریقینیان دیراسە ئەکەن بۆ ئەو زەمەنە چ فیکرێ لە فیکرەکانی پێشتر باشە و خەڵکی پێ کۆنترۆڵ ئەکرێ فڕێ ئەدەنەوە ناو ئوممەتی ئیسلامی، وردە وردە گەنج و لاوەکانی ئوممەت دوورەخەنەوە لە پەیامی مزگەوت. لە لایەکی تریشەوە شیعە. زۆر بە وریایی کاری خۆی ئەکا و فیکرەکانی خۆی جارێکی تر ساغ ئەکاتەوە بەسەر ئەهلی سوننە بە ناوی ئەهلی سوننەوە. ئەمجارە شیعەی ئەمڕۆ زۆر جیاوازە لە شیعەی کاتەکانی تر. ئەگەر ئێمە دیقەتمان دابێ بە درێژایی مێژوو دوو بەرەی زۆر بەهێز هەبوون کە بەرەی سوننەت و بەرەی شیعە، بەڵام لەم زەمەنە شیعە هاتووە بەرگی سوننەی لەبەر کردووە، یەت فیکرەکەی خۆی ناتوانێت ڕاستەوخۆ تەڕح کات و قەناعەت بە شەبابی موسڵمان بکا، یە لەناو ئەهلی سوننەوە خۆی بۆ خۆی شتێک بەرپا ئەکا. یەکێک لەو بابەتانەی کە ئەمەوێ ئەمڕۆ لە خزمەتانا باسی بکەم و تیشکی بخەمە سەر، ئەو فێڵەی شەیتانە و فێڵی شەیتانی ئینس و جن بۆ دوورخستنەوەی شەباب لە مزگەوت، ئەویش ئەوەیە کە فڵانە ئیمام ئەو شێوازەیە، فڵانە ئیمام ئەو فیکرەی هەیە، فڵانە ئیمام ئەو گوناهەی هەیە، فڵانە ئیمام ئەم شتەی هەیە، مەچن نوێژ لە دوایەوە مەکەن. ئەم فیکرە هەر هی ئێستە نییە، لە ساڵی نەوەتەکان لە کوردستانا پەیا بوو و پێش نەوەتەکانیش هەر تەواجودی هەبووە و عەرزتان ئەکەم لە زەمانی خەواریجەوە هەبووە. شتێک کە جیاوازی نێوان ئەهلی سوننەت و جەماعەت بێ، یەکێ لە خاڵە جەوهەرییەکان ئەهلی سوننە و جەماعە لەگەڵ شیعە ئەم خاڵەیە. ئەهلی سوننە و جەماعە چۆن ڕقیان لە یەک پێغەمبەر علیهم الصلاة والسلام نابێتەوە، ڕقیان لە یەک صەحابە نابێتەوە، بە دوای هەموو ئیمامێکیشەوە نوێژەکەن سواء برا کان او فاجرا، کەسێکی چاکەکار بێ یا کەسێکی فاجر و خراپەکار بێ یەن لە پشتیەوە نوێژەکەن. ئەم فیکرە کە عەرزتان ئەکەم ئەمە ئوسوس و یان ئوسولیاتی ئەهلی سوننە و جەماعەتە. هەموو شیعە بە هەموو گروپەکانەوە حەتا زەیدیشیان هەموویان متفقن لەسەر ئەوەی کە نوێژ تەنها بە دوای کەسی زۆر باڕەوە ئەکرێ، بۆیە پێیان وایە ئیمامەتی ئیمامی ئەبو بەکر و عومەر و عوثمان جائیز نییە، ئەڵێن لەبەرئەوەی ئەبەڕتر هەبوو باشتر هەبوو کە بریتی بوو لە ئیمامی عەلی بۆیە ئەویان پێ جائیز نییە. ئەم فیکرە ئەمڕۆ سەواء شیعەی لە پشتە، دەستێکی ماسۆنیەتی گەورەی لە پشتە، ئەیەوێ هەرچۆنێ بێ گەنجی بەهێزی ناو مزگەوت وەها لێ بکا کە دوور کەوێتەوە لە ناو مزگەوت. ئێمە ئەچینە خزمەت کۆمەڵێ دەقی زانایان کە چیان فەرمووە لەم بارەوە، ئەهلی سوننە چی ئەڵێن، چۆن ئەو ئیمامەی کە تەبعەن دوو قەزیە هەیە، دوو قەزیە هەردووکیان پێکەوە مرتبط. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لە ڕوایەتێکا ئەفەرموێ، ئەو کەسانەی کەوا لە جیهادا ئاوا بەو شێوازە بە سەف ئەوەستن ئەوانە مەحبوبی خوان و خۆشەویستی خوان، ئەو نوێژخوێنانەش لە نوێژەکانیانا سەفێکی جوان ئەبەستن مەحبوبی خوان. لە ئیمامەتیشا ئەوهایە، ئەگەر ئێمە لەم ئیمامەتە فاجر قبوڵ نەکەین لە دەوڵەتداری و جیهاد و لە ئایندەی ئوممەتی ئیسلامیشا قبوڵی ناکەین، بۆیە ئوممەتی ئیسلامی تووشی گرفت و قەیرانێکی زۆر گەورە ئەبێ. و ئەنواع مەشاکیل سەر ئەکاتە ئەم ئوممەتە، بۆیە ئەم دەقانە لە خزمەتتانا هێناومە، یەکەمین دەق ئەچمە سەردەمی ئیمامی عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئیمامی عوسمان ڕەزا و ڕەحمەتی خوا بەسەریا داببارێ، خۆمان هەومان ئەزانین ئیمامێکی زۆر مەزڵومی شەهید کراو، کاتێک کە چواردەوری ماڵی ئیمامی عوسمان درابوو، نەیانهێشت بێتە دەرەوە، نەیانهێشت خواردنی بۆ بڕوا، نەیانهێشت ئاوی بۆ بڕوا، ئەسحاب هەمووی لێ بوو، ئیمامێکی فیتنەیان دانا خەواریج کردیان بە ئیمام و خەڵک لە پشتیەوە نوێژ کرد. ئایا ئەسحاب چی بڕیارێکیان دا؟ ئایا بڕیان دا بە پشت ئەم ئیمامەوە نوێژ نەکەن کە ئەوتا ئیمام عوسمانی سجن کرد و خەریکە لە تونیەتی ئەخنکێ، حتا ئیمام بە ڕۆژوو بوو خەوی بینی کە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم پێی فەرموو، فەرمووی لە لای ئێمە ڕۆژوەکەت ئەشکێنی، یەقینی هەبوو کە شەهیدە بێ. دەی لەگەڵ ئەمەشا بزانە ئیمام کەسێک ئەفەرمێ هاتە لای ئیمام و پرسیاری کرد وتی ئەی ئیمام ئەی هاوار چۆن ئێمە لە پشت ئەو ئیمامە فاجرەوە نوێژکەین ئیمامێکی زاڵم دانراوە ئەفەرمێ فەرمووی الصلاة أحسن ما يعمله ما يعمله الناس نوێژ خۆی باشە هەر چۆنێ خەڵک بیکە هەر باشە فإذا أحسن الناس فأحسن معهم ئەگەر ئیمامەکەتان ئیمامێکی باش بوو تۆش باشەی لەگەڵاکە وإذا اساءوا فاجتنب اساءتهم ئەگەر خراپەشیان کرد تۆ دوور کەورەوە لە خراپەکان بەڵام نوێژی خۆت بکە جێبەجێ کە تەرک نەکەی لە دوای مهما کان ئەو ئیمامەوە بۆیە هەموو ئەصحاب ڕەزا و ڕەحمەتی خوایان لێبێ لە پشتی ئەو ئیمامەوە نوێژیان کرد ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە پشت ئەو ئیمامەوە نوێژی کرد 700 سەحابەی فیدایی کە ئامادە بوون دیفاع لە ئیمامی عوسمان کەن ئەگەر ئەمر بفەرمێ ملی هەمویان بپەڕێنن ئامادە بوون شمشێر لە ملی هەمویان بدەن بەڵام لە پشتی ئەوانە نوێژیان ئەکرد بۆ ئەوەی میزەی گەورەی ئیمامەت و جەماعەت نەفەوتێ. ئەم خاڵە خاڵێکی زۆر گرنگە. ئینجا بزانین مەیمونی کوڕی مهران چی ئەفەرمێ، یەکێکە لە تابعینی کیبار، ئەفەرمێ تۆ کە نوێ کەسێک ئەبینی. ئایا نوێژ بکەی لە پشتیەوە نەکەی ئیختیلافی فیکرەکەت هەیە لەگەڵیا؟ ئەفەرمێ انک لا تصلی له انما تصلی لله، خۆ تۆ بۆ نوێژ بۆ ئەو ناکەی نوێژ بۆ خوا ئەکەی، بڕۆ نوێژی خۆت بکە نوێژەکەت قبوڵە. بۆیە زانایان فەرموویانە لە یەک کاتا نوێژ دروست نییە، ئەویش ئەو کەسە شتانێ بکا کە بە ئیعتیقادی تۆ ئەوە نوێژەکەی پێ بەتاڵە بێتەوە. بەنمونە کەسێک ئەگەر دەست بدا لە عەورەتی، ئەمە بە هەر چوار مەزەبەکە دەستنوێژ ئەشکێنێ. طبعا ئیلا لە لای بەناو قورئانەکان نەبێ، مەجموعەیەک هاتوون کە ئەڵێن بڕوامان بە حەدیث نییە، ئەوانە پێیان وایە ئەگەر دەست بدەن لە عەورەتیان قەیناکە نوێژەکانیان دروستە و دەستنوێژی پێ ناشکێ. تەنها ئەوانە لە پشتیانەوە نوێژ ناکرێت، چونکە تۆ ئیعتیقاد وایە نوێژەکەی ئەو بەتاڵە، کە مادام ئیعتیقاد وایە نوێژەکەی ئەم بەتاڵ نییە لە ڕووی ئەرکان و هەیئات و فەرزەکان و واجبەکانەوە، واجبە لەسەرێ ئەبێ لە پشتیەوە نوێژ بکەی، خۆ تۆ نوێژ بۆ ئەو ناکەی، انما تصلی لله. ابن عمر طبعا علماء فەرموویانە صحابەیەکە لەناو ئەصحابی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە تەشەدد ناسراوە، زۆر متەشەددە، ئەویش ابن عمرە. هاوڵێکی تریشمان هەیە ئەڵێن زۆر متەساهیلە، بریتیە لە کێ؟ لە ابن مسعود. بزانین ابن عمر چی ئەفەرمێ؟ ئەفەرمێ الصلاة لا أبالي من شاركني فيها، نوێژ بەلامەوە گرنگ نییە لە پشت کێوە ئەیکەم و کێ شەریکە لەگەڵما، نوێژەوە بۆ خوا گیانی ئەکەم. بەکا عەبدولکەریمی بەکا ئەفەرمێ دە لە سەحابەی پێغەمبەری خوام صلی الله علیه وسلم بینیوە هەر دەکەیان پێیان وابووە لە دوای ئەئیمەی جوورەوە دروستە نوێژ بکەین. ئیمامی شافعی چی ئەفەرمێ؟ ئەفەرمێ یجیز الصلاة خلف من اقام الصلاة، ئەو کەسەی نوێژەکەی ڕێکوپێک جێبەجێ ئەکات دروستە نوێژی لە پشتەوە بکەی، وان کان غیر محمود فی دینه، با لە دینداری و خواناسیشیا هەندێ هەڵە و کەم و کوڕی و ئەوانە هەبێ، مەحمود نەبێ، سوپاسکراو نەبێ لە دینداریە، قەیناکە هەر قەبوڵە. حەسەنی بەسری پرسیاریان لێکرد لە دوای موبتەدیعەوە دروستە نوێژ بکەی، موبتەدیع بیدعە بکە، فەرمووی تصلی وعلیه بدعته، نوێژی خۆت بکە و تۆ هەقت چیە بەسەرەوە، بیدعە بە کۆڵی خۆی. ئەچمە خزمەت چەند فەرمایشتێک، یەکێکیان باسی جومعە ئەکا، پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ لە عەرەفاتا فەرمووی، فەرمووی ڕۆژی جومعە بوو، فەرمووی ئەوە جومعەتان لەسەر فەرز کراوە، ئەلەم ڕۆژە پیرۆزە ئەلێرە بەیانی ئەکەم هەتا ڕۆژی قیامە ئەم جومعەیە بەرەوامە ئەبێ بکرێ، فمن ترکها فی حیاتی ئەو بعدی، ئەو کەسەی لە حیاتی خۆمە لە دوای خۆم تەرکی کرد، وله ئیمام عادل ئەو جائر، ئیمامێکی هەبوو ئیمامەکە عادل بوو یا ئیمامێکی جائر بوو، استخفافا بها وجحودا بها، بە سوک سەیری ئەکرد، ئینکاری لەگەڵ جومعە ئەکرد، فلا جمع اللە شملە، دوعای لێ ئەکا خوا کۆی نەکاتەوە، یانی هەمیشە پرژ و بڵاو بێ، شپرز بێ، ولا بارک فی امره، قەت خوا بەرەکەت نەخاتە هیچ کارێکیەوە. کورە الا ولا صلاة له، خوا نوێژی بۆ نەنووسێ، زەکاتی بۆ نەنووسێ، حەجی بۆ نەنووسێ، بەرەکەت نەخاتە هیچ کارێکیەوە هەتاوەکو تەوبە ئەکا. ئەو کەسەی کەوا ئیستیخفاف بە جومعە ئەکا، ئەو کەسەی کە جحود لەگەڵ جومعە ئەکا، ئەو کەسەی ئەڵێ لە دوای ئیمامی جائیرەوە جومعە ناکرێ. تەبعەن ئەم فیکرانەی کە عەرزتان ئەکەم، فڵانە خەتیب نوێژەکەی دروست نییە، فڵانە ئیمام نوێژەکەی دروست نییە، فڵانە کەس، ئەنواع فیکر، ئەمە هەمووی یا شیعەی لە پشتە لە ئەخیرە، یا عەلمانیەت و ماسۆنیەتی لە پشتە، لەم دوانە زیاتر نییە. لەبەرئەوە کەسی موسڵمان ئەبێ زۆر هوشیار بێ. ئیبن مەسعود ڕۆژێکیان لە خزمەت پێغەمبەر گیانە صلی اللە علیه و آله وسلم دانیشتبوو. سەیری دیقەتی ئەم خاڵە بدەن، حەتا ئەگەر قەناعەتیان واو بێ ئەو نوێژە دروست نییە هەر کردویان. ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ڕووی تێکردم فەرمووی کەیف ئەنتە ئیذا کان علیکم ئومەراء یؤخرون الصلاة، چی ئەکەی ئێ ئیبن مەسعود ئەگەر کۆمەڵێ ئەمیر هەبوون بوون بە ئەمیر بەسەر ئێوە نوێژیان دوا ئەخست لە کاتی خۆیان نەیان ئەکرد گوێیان نەئەدایە ئێوەش مەجبور بوون چاوەڕێکەن تا نوێژەکان بکەن. ئەڵێ منیش وتم یا رسول الله صلی الله علیه و آله وسلم چی بکەین وەڵا نازانم. فەرمووی صل الصلاة لوقتها، بڕۆ نوێژەکەی خۆت لە کاتی خۆیا بکە، فإن أدرکتها معهم فصلی، لەگەڵ ئەوانە فریای نوێژ کەوتیتەوە بڕۆ نوێژەکەت لەگەڵ ئەوانە بکەرەوە بۆی جەمعی موسڵمانان هەیبەتی جەمعی موسڵمانان تێک نەچێ. زانایان فەرموویانە لە تەفسیری ئەم حەدیثە ئەڵێن پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئیزنی دا کە لە دوای ئەو ئیمامەی نوێژ تەئخیرەکە نوێژەکەت جێبەجێکە با گوناهیشی گەیشتبێ لە تەئخیر و ئەم عالەمەی تەئخیر کردبێ. جەهمیەکان فیرقەیەک بوون ئەیانوو قورئان سیفەتی خوا نیە مەخلوق، یەعنی خوا جل جلالە بەشێک لە خوا خۆی دروستی کردوو. ئیمامی ئەحمەد پێی وابوو ئەوانە کافرن. پرسیاریان لێ کرد نوێژ لە دوای جەهمیەکانەوە بکەین؟ فەرمووی بەڵێ نوێژیان لە دوا بکەن، انها تعاد، بەڵام دوایی نوێژەکەتان بگێڕنەوە، یعنی هەیبەتی نوێژەکە تێک مەتەن، بڕۆن لە پشتیان نوێژ بکەن، کافریش بوون لە نەزەری ئەوە، لە فکری ئەوە، بۆ ئەوەی هەیبەتی جومعە و جەماعەت تێک نەچێ. ابن ڕەجەب ئەفەرمێ ئایا ئەگەر موبتەدیعێک کافر بوو، بیدعەکەی ئەوەندە بەهێز بوو، بیدعەی لە عەقیدە کردبوو، کافر بوو، ئایا نوێژ لە دوایەوە ئەکرێ یان نا؟ تەبعەن ئیبن ڕەجەب مەشهورە بە پیاوێکی زۆر متشدد، حەنبەل یەکێکە لە حەنبەلیەکان، ئەفەرمێ نوێژەکە ئەکرێت بەڵام یعاد الصلاة خلفه، دوایی خۆت بۆ خۆت بچۆ لە ماڵەوە نوێژەکەی خۆت دووبارە کەرەوە، هەر ئەبێ نوێژەکە جێبەجێ بکەی. ئیبن تەیمیە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لەم مەسئەلە قسەیەکی زۆر عەزیم نەقڵەکە، ئەفەرمێ ئەصحابی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم كانوا يصلون خلف ابن أبي عبيد، لە دوای ئیبن ئەبی عوبەیدەوە نوێژیان ئەکرد. ئیبن ئەبی عوبەید کێ بوو؟ ئەڵێ وکان متهما بالإلحاد، پێیان وابوو مولحیدە، ئیتیهامیان ئەکرد بەوەی کە تووشی ئیلحاد بووە، یعنی لە ڕێ و لە دین لای داوە، بڕوای بە دین نییە. وداعیا إلى الضلال، خەڵک بۆ گومڕایی بانگ ئەکات، لەگەڵ ئەوە ئەصحابی پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم لە پشتیەوە نوێژیان ئەکرد. سوفیانی ثەوری تەلەبەیەکی هەبوو شوعەیبی کوڕی حەرب کە زۆر زۆر زیرەک و وریا و زۆر عادل، فەرمووی یا شوعەیب لا ينفعك ما كتبت، هەموو هەر شتێکی ئەوت سوفیان ئەینووسیەوە، ئەوەی کە نووسیوتەتەوە و خەریکی لە زمانی منەوە حەچی سوودێ لێ وەرناگرێ حتى تصلي خلف كل بر وفاجر، خلف كل بر وفاجر، حەتاوەکو نوێژ بە دوای هەموو چاکەکار و خراپەکارێکەوە نەکەی، ئەوەی کە نووسیوتە هیچ سوودی لێ وەرناگری. فەرمایشتی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەمرەکە صلوا خلف كل بر وفاجر، نوێژکەن بە دوای هەموو کەسێکەوە سواء چاکەکارە یا خراپەکار. ئەلێرە ئەمەوێ هەڵوێستەیە بکەم لە خزمەتتانە، یەک فەرمایشت نەهاتووە و ئیشارەتیشی پێ نەکراوە لە دوای ئیمامێکەوە نوێژ مەکە قەت ئەبەدەن. هەموو فەرمایشتەکان فەرمانەکە بڕۆ نوێژ بکە، بڕۆ نوێژ بکە. بۆیە ئەمڕۆ شەبابی موسڵمان زۆر پێویستی بەم تەوعیەیە هەیە، تێبگە ئەنوا ئەفکار هەیە، ئەنوا ئەحزاب هەیە، ئەنوا گروپ دروست بووە، ئەبێ گەنجی موسڵمان زۆر بە وریایی تەعامول کە ئاگای لێبێ سیمەی مزگەوت تێک نەدا و ئاگای لێبێ نەکەوێتە داوی شەیتان، نوێژە جەماعەتەکەی 27 نوێژی بفەوتێ وەڵا چییە ئیمامەکەم بەدڵ نی. بۆیە ئەبێ زۆر ئەو خاڵەمان ئاگادار بین، ئەوە فێڵی شەیتانە. جومعە نەکە، کۆمەڵێک گەنجی زۆر ملتەزم بینی خەڵکی کوردستانی ئەو دیو بوون نوێژی جومعەیان نەئەکرد، وەکی تری زۆر دیندار بوون، دووشەممە بوو هەموویان بە ڕۆژوو بوون. دوایەوە کە پرسیارم لێکردن ئێوە چۆن جومعە ناکەن؟ وەڵا ئیمامی موسڵمانان هێشتا ئامادەگی نییە و خەلیفەی موسڵمانان جارێ نەهاتووە با خەلیفە بگەڕێتەوە. کێ ئەمەی پێوتوون؟ لە کچ کتێبێکی فیقها بینیوتانە کۆن و نوێ؟ کام زانا ئەمەی وت؟ کام عاقڵ و عالم ئەمەی وت؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوای فەرموو، کێ هەیە لە دوای ئەو قسەیە بکە؟ زۆر قسەمان کرد بەڵام سەیرم کرد لە ئەخیرا تێگەیشتم ئەمە تاکتیکێکی شەیتان و فێڵێکی شەیتانە، ئەم گەنجە جوانە مولتەزیمە لە ماڵەکەی خۆ ئەهێنێتە دەرەوە ئەیبا بۆ شوێنێتر ئەیبا بۆ جێگەیەتر، هەنێ تەویلی باتیلی بۆ خۆی کردووە دانیشتووە تەمەڵی. تەمەڵی یەکێکە لە داء زۆر کوشندەکان، زۆر کات ئینسان پاساو بۆ تەمەڵی بە دین ئەهێنێتەوە. زۆر کات ژن و مێرد شەڕیان ئەبێ یەن باسی دین ئەکەم ئەڵێم تۆ ئەوخوا مەیگەیەنە دین، تۆ بزانم جارێ موشکیلەکەتان چیە لە بەینی خۆتانا. پیاوەکە ئەڵێ ئەو کاکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەیفەرموو ئیطاعەم کە ئەه ئیطاعەم ناکە. ئەڵێم تۆ مەیگەیەنە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم، تۆ بزانم جارێ لەسەر چی ئیطاعەت ناکە، کێشەکەتان چییە؟ ئەمیش ئەم گەنجە تەمەڵە. بەڵام ئەوێ بیگەیەنێتە دین پاساو بۆ تەممەڵیەکەی بێنێتەوە کە نوێژەکەی بە جەماعەت ناکا، جومعەکەی ڕێکوپێک ناکا، فریا ناکەوێ، درەنگ تەئخیر ئەبێ، ئینجا گوێی ناداتێ، ئیهمالی ئەکا، ئەیە پاساو بۆ ئەمانە بە هەندێ لەم ئەفکارانە بێنێتەوە و هەندێکیشیان هەستەکەم لە نەزانی و لە جەهلەوەیە. بۆیە داوا ئەکەم لە هەر کەسێ ئەم حاڵەتەی هەیە بخوێنێتەوە، تێبفکرێ، سەیر بکا، لەعەلە خوای گەورە دەروی خێری لێ ئەکاتەوە. ئەمەی کە نەقڵم کرد هەمووی لە کوتوبی مەوثوقەوە ئەکرێ لە هەموو کتێبەکانەوە سەرچاوەکان خۆیان بگەڕێن. کێ ئەگەڕێ با سەیر کا ئەبینێ کە زانایان چۆن باسی گەورەی جومعە و جەماعەتیان کردووە و چۆن بە بەڕێزیەوە سەیریان کردووە و چۆن هەوڵیان داوە شەقی موسڵمانان نەبێ، سەفی موسڵمانان لەت و کەرت نەبێ. خوایە گیان ئێمەی گوناهباری تاوانبار لەم ڕەمەزانە هانامان بۆ تۆ هێناوە لە ماڵێکی تۆوە داوات لێ ئەکەین لە گوناهەکانمان ببوورە، هیدایەتی گەنجەکانمان بدە. فیکرە بەد و خراپەکان لە ناو ماڵ و مزگەوت و دڵمانا مەهێڵە یاڕەبی خوایە سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە عاقیبەتمان خێر کە بە ئوممەتی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم قبوڵمان کە بە شوێن کەوتەی ئەو قبوڵمان کە پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە صفەتی بەرزە بە اسم اعظمت دامان مەزرێنە لەسەر خواناسی یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین هەر گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە خوایە ئەومان قەرزارە قەرزی سەرشانی سوک کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە یا ئەکرەم الاکرمین یاڕەبی خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خزم و کەس و کارمان ببورە لە گوناهی خۆشەویست و هاوەڵانمان ببورە یاڕەبی خوایە گیان هەر کەس مافێکی بەسەرمانەوەی لە گوناهی ببورە هەر کەس پیاوەتی و چاکەیەکی لەگەڵا کردین لە گوناهی ببورە یاڕەبی خوایە عاقیبەتمان پڕ خەیر کە خوایە عاقیبەتمان پڕ خەیر کە لەم دنیای دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لەم دنیای دەرمان مەکە بە شایەت و مانەوە نەبێ یاڕەبی خوایە گیان سەرفرازی بەردەم دیوانی خۆتمان کە خوایە ڕۆژوەکانمان لێ قبوڵ کە تەڕاویحەکانمان لێ قبوڵ کە، جومعە و جەماعەتەکانمان لێ قبوڵ کە، زیکر و ئەورادەکانمان لێ قبوڵ کە، یاڕەبی خوایە خەتمی قورئانەکانمان لێ قبوڵ کە، ئاوەدانی مزگەوتەکانمان لێ قبوڵ کە، خەیر و بەرەکەت بەسەر ئەم وڵات و نیشتیمانەمانا ببارێنە، خوایە بەهۆی ئەو کەلیماتە قورئانانەی ئەخوێنرێن لە مزگەوتەکانەوە بەرزەکرێنەوە خوایە بەرەکەت بەسەرمانا ببارێنە، تو گەورەی خۆت خوایە ئارامی بخەرە دڵمانەوە، ئارامی بخەرە ماڵمانەوە. پەروەردگارا ئارامی بخەرە ناو وڵات و شار و نیشتیمانمانەوە، ئارامی بەسەر گۆڕەکانمانا ببارێنە، پەروەردگارا ئێستە گۆڕستانەکانمان چاوەڕێ ڕەحمەتی تۆ ئەکەن، خوایە ڕەحمەتی خۆت بەسەریانا ببارێنە، تو گەورەی خۆت لە مردووەکانمان ببورە، یاڕەبی خوایە لە مردووی موسوڵمانان ببورە، پەروەردگارا هەر موسوڵمانێک لەناو گۆڕەکەیەتی و کەس نیە دوعای بۆ بکا وا ئێمە دوعا لێرەوە بەرزەکەینەوە یاڕەبی خوایە کەڕەم و ڕەحمی خۆت بەسەر هەموویانا ببارێنە یاڕەبی خوایە دڵی ئەم ئوممەتە یەک خە یەک ماڵمان خە یاڕەب العالمین یەک زمانمان کە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە بمانگێڕەوە سەر ڕاستە شەقامی خۆت یا اکرم الاکرمین لە فیکرە هەدامەکان بمان پارێزە پەروەردگارا لە فیکرە بێدینەکان بمان پارێزە یاڕەبی خوایە سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە شەرمەندەی بەردەم دیوانی خۆتمان مەکە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان عاقیبەتمان خەیر کە یاڕەبی خوایە گیان بە ئوممەتی ڕسول اللە حسابمان کە لەژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە بەر شەفاعەتی ئەومان بخە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە گیان سڵاوی ئەم مەیسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین بە ئەندازی گەڵای وەریوی پایزان بە ئەندازی نمەی بارانی ئەمساڵ خوایە صلوات بە دیداری پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم ئەنێرین و پێ بگەیەنە آمین آمین والحمد لله رب العالمین.